بەڕێوەبەرایەتی پۆلیسی سلێمانی ڕایگەیاند کەسێکیان دەستگیر کردووە کە ڕەشەی بڵاوکردنەوەی وێنە و ڤیدۆی لە ئافرەتێک کردووە و بڕی $3000 دۆلاری لێ وەرگرتووە. بەڕێوەبەرایەتی پۆلیسی سلێمانی ڕایگەیاند پاش ئەوەی ئافرەتێک لە بنکەی پۆلیسی هەواری شار سکاڵای یاسایی لەسەر تۆمەتبارێک بە ناوی میمحە ئاین لەدایک بوو 1996 تۆمار کرد. تۆمەتبارەکە لەلایەن مەفرزەکانی بنکەی پۆلیسی هەواری شار و نووسینگەی نهێشتنی تاوانی ڕۆژاوا دەستگیر کرا و دەستیش گیرا بەسەر مۆبایلەکەیدا. ئاماچەی بەوەش کردووە ئافرەتەکە تۆمەتبارەکەی لە تۆڕی کۆمەڵایەتی ناسیوە و دواتر تۆمەتبارەکە لە ژێر ڕەشەی بڵاوکردنەوەی وێنە و ڤیدۆی تایبەتی $3000 دۆلاری لە سکاڵاکارەکە وەرگرتووە. پاش ماوەیەک تۆمەتبار دوای بڕێکی دیکەی پارەی لە ئافرەتەکە کردووە، بۆیە ئافرەتەکە ناچار بووە سکاڵا لەسەر تۆمەتباری ناوبراو تۆمار بکات. جەختیشی کردوەتەوە تۆمەتبار لە بەردەمدا دووەری لێکۆڵینەدا دانی بەتاوانەکەیدا ناو لە ئێستادا بە پێی مادەی دوو لە یاسای خراپبەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن ڕاکیرا و لێکۆڵینەوەکان لە گەڵیدا بەردەوامن.